بەڵێ لەگەڵتان بەردەوامین لەم تەوەری پرۆگرامەکە، باس لە بێهۆشکاری بەنجەکەین، ئامادەکردنی نەخۆش پێش نەشتەرگەری کە چۆن بێهۆشکاری یان بەنجی بۆ بکرێت و جۆرەکانی بێهۆشکاری چییە، چی ئەگرێتەوە. و هەندێک بیرکردنەوە لەناو هاوڵاتیانە هەیە کە ئەڵێت فڵان نەخۆش کە ئەو نەشتەرگەری بۆ کراوە بەنجی زۆر پێدراوە کە زیانی بە تەندروستی ئەم کەسە گەیانوە، و هەندێک کەسی تر هەیە ئەڵێ لە دوای ئەوەی کە نەشتەرگەریەکەی بۆ کراوە بەهۆی بەنجەوە ئازاری پشتی بۆ دروست بووە، ئازاری قاچی بۆ دروست بووە، یان ژانەسەری بۆ دروست بووە. ئەم بیرکردنەوانە تا چەند دروستە؟ بۆیە بە گشتی باس لە بێهۆشکاری و ئامادەکردنی نەخۆشەکەین پێش نەشتەرگەری بە میوانداری زۆر بەڕێز دکتۆرە ئاوان محەمەد ئەمین، دکتۆرا لە بێهۆشکاری و چاودێری ورد. دکتۆرە سڵاوت لێ بێ، بەخێر بێیت. دکتۆر ئاوان بەخێر بێی، بەیانی باش. بەیانی باش. دکتۆرە با سەرەتا باسێکی بێهۆشکاریمان بۆ بکە و باسێکمان لە جۆرەکانی بێهۆشکاری بۆ بکە. بێهۆشکاری بە گشتی چەند جۆرێکمان هەیە، ئەویش هەڵبژاردنی ئێمە بۆ بێهۆشکاریەکە بەپێی نەخۆشەکان ئەگۆڕێت. بێهۆشکاری گشتیمان هەیە کە لەناو خەڵکە هەر بە بەنجی عام ناسراوە. ئەمەیان لەمەیانە زۆربەی نەشتەرگەریەکانی ئەتوانی پێ بکرێ بەڕاستی، لەبەرەوەی نەخۆش ئەخەوێنرێت و هەر جۆرە نەشتەرگەریەک لە هەر شوێنێکی جەستە بێ ئەتوانێت عەمەلیاتەکەی پێ بکرێت. جۆرێکی ترمان هەیە بەنجی نیوەییمان هەیە، ئەمە لە کەمەر بەرەو خوارەوە بەنج ئەبێت، زیاتر بۆ ئەو نەشتەرگەریانە ئەبێت کە شوێنی نەشتەرگەریەکە ئەکەوێتە بەشی خوارەوەی جەستە. جۆرێکی کەشمان هەیە خۆجێییە، بۆ نموونە کێشەکە لە قۆڵێکایە، شکانێکە. کە لەناو خەڵکا بە مەوزوعی بەنج دەڵێن بەنجی مەوزوعی. بەنجی مەوزوعی بەڵێ. باشە. ئەوە بەس قۆڵێک بەنج ئەکرێت مەسەلەن یا بەس قاچێک ئەگەر بەنج بکرێت، بەڵام ئەمە تەقریبەن بۆ شتێکی کەسێکی محەدەدە یان بۆ عەمەلیاتێکی محەدەدە کە ناتوانیت بۆ هەموو جەستە لە هەموو شوێنێکا ئەمە بکرێت. بەنجی بەسیتیشمان هەیە مەسەلەن ئەویان هەر ئەڵێ بە بەنجێکی مەوزوعی، ئەوە بەس دەرزیە لەو شوێنە ئەدرێت و شتی بچکۆلەی پێ ئەکرێت، مەسەلەن خاڵ لابردنێکە یان عەمەلیاتی پێڵویەکی چاوە، ئەمانە ئەتوانرێت بەو شێوە بەنجە بکرێت کە بەس لەویا بەس ئەو شوێنەیە. بەس ئەو شوێنە ئەکرێت. بەس ئەمەی تریان ئەمە دەماری ئێرە کە بۆ قۆڵەکە ئەڕوات و جوڵەی قۆڵەکەیە مەسەلەن لێرەوە کە بەنجی ئەکەی کامل قۆڵەکە بەنج ئەبێ. زۆر باشە دکتۆر ئاوم بۆمان باس کە کەسێک پێش نەشتەرگەری زۆر کات لەلایەن پزیشکەکەی خۆی ڕێنمایی یەکرێت ئەڵێت بڕۆ با دکتۆری بەنج قسەو لەگەڵ کات و زانیاریت لێ وەرگرێ، پرسیارەکەی منیش ئەوەیە ئەو زانیاریانە چیە کە پێویستە کا بەڕێزتان لە نەخۆشی وەرگرن پێش ئەنجامدانی نەشتەرگەری بەتایبەتتر بۆ ئەو نەخۆشانەی کە بڕیاری ئەوایان کە بەنجی عامیان بکەن؟ بەڵێ نەخۆش کە دێت سەردانی ئێمە ئەکات، ئێمە لە بدایەتی نەخۆشەکە کە هاتە ژوورەوانێ تەمەنی نەخۆشەکە ئەپرسین، چونکە تەمەن بۆ ئێمە موهیمە، جۆری ئەو نەشتەرگەریەی ئێمە بۆ چ نەشتەرگەریەک ئەو نەخۆشە حازرەکەین جیاوازە. تۆ نەخۆشێک بۆ نەشتەرگەریەکی بەسیت یەت، یەکێکی کەشیان بۆ نەشتەرگەریەکی زۆر گەورەیەت، ئامادەکردنی نەخۆشەکە ئەگۆڕێت. ئینجا یەینە سەر ئەوەی کە ئایا ئەم نەخۆشە چ جۆرە نەخۆشیەکی درێژخایەنی لەگەڵایە، مەسەلەن زەختە، شەکرەیە، نەخۆشی غودەیە، ڕەبووە، ئەمانە هەمووی ئەپرسین. ئەگەر ئەمانەی لەگەڵا بێت چییە؟ بۆ نموونە مەترسی هەیە لەسەر ژیانی نەخۆشەکە؟ تەبعەن هەموو نەخۆشییەکی کە بۆ ئەو کەسە زیا ئەبێ، خطوڕەی بەنجەکە لەسەر ئەو نەخۆشە زیا ئەبێت. لەبەر ئەوە ئەبێت ئەو دەرمانانەی کە ئەیخوات بۆ ئەو نەخۆشیە هەمووی لەگەڵ خۆیا بێنێ ڕۆژی عەمەلیاتەکە، ڕۆژێک پێش نەشتەرگەریەکە ئێمە بۆی جیاکەینەوانێ. هەندێ لە دەرمانەکانمان هەیە ئەو ڕۆژە ئەبێ بخورێت کە یەتە ژووری عەمەلیاتەوە، ئیتر ئەو کەسە نانی خواردوە یا نەیخواردوە ئەوە عیلاقەی بە نەخواردنی دەرمانەکەوە نییە. نەخۆش هەیە ئەڵێ مەسەلەن من لەبەرئەوەی کە نانم نەخواردوە هیچ جۆرێ لە دەرمانەکانی ناخوات کە ئەمە شتێکی باش نییە، یا ئەڵێ هەموو حەبەکانم خواردوە پێش ئەوەی بێم بۆی کە بە حساب کۆنترۆڵ بێ شتەکانی. بەعزێک لە دەرمانەکانمان هەیە ئەوانەی کە خوێن ڕوونەکەنەوانێ ئەگەر عەمەلیاتەکە گەورە بێت ئەوانە پێویستە چەند ڕۆژێک پێش عەمەلیاتەکە بیوەستێنرێت. جگەرە کێشان و ئەمانە هەمووی ئەوە لە نەخۆشەکە ئەپرسین ئایا جگەرە ئەکێشێ، مەشروب ئەخواتەوە، ئایا حەساسیەتی بە هیچ جۆرە دەرمانێک هەیە، تۆ ئەگەر پێشتر حەساسیەتی هەبێت و یەکسەر بێتە ناو عەمەلیات و تۆ ئەو دەرزیەی بۆ بکەی دوربا لەوانەیە بە گیان لەدەستدان باشە کۆتایی دکتۆر بێت. ئاوان کەسێک یاخود کەیسێکتان هەیە جگەرە کێشە لەگەڵ کەیسێکتان هەیە جگەرە ناکێشێت و خواردنەوە کحولیەکانیش بەکار ناهێنێت ئەم دوانە چ جیاوازیەکیان هەیە لە. کاتی ئەنجامدانی بێهۆشکاریە گشتیەکانە؟ جگەرە بەپێی تەئسیراتی لەبەرئەوەی کە ئەوە جگەرە کێشانە زیاتر لە سەر کۆئەندامی سیەکانە و هەناسەدانە مەشروب زیاتر تەئسیر لەسەر جگەر ئەکات ئیتر لەبەر بە پێی نەخۆشەکە ئایا جگەرە کێشانەکەی کەمە هیوا هەیە مەسەلەن بە سێ چوار ڕۆژ ئەگەر پاکەتێ بخوا یان ڕۆژی دانێ دوان هەشە ڕۆژی دوو پاکەت جگەرە ئەکێشێت ئەوانە فەرق ئەکا و ماوەی جگەرە کێشانەکەش فەرق ئەکات ئایا ئەمە چەند ساڵە جگەرە ئەکێشێ هەتا ساڵەکە بەرزتر بێتەوانێ تەبعەن تەئسیراتی لەسەر ئەو بۆریە و سیەکان و ئەمانە زۆرتر ئەبێت بۆیە ئەوانە زیاتر ڕێڕەوی هەناسەدانیان هەستیارە و لە کاتی بەنجا زیاتر واردە ئەگەر جگەرەکەی نەوەستانبێت تووشی شینبوونەوە و دابەزینی ئۆکسجین و ناڕەحەتیەکان ببێت لە دوای مەترسیەکانی زیاترە. باشە شتی بیرکردنەوەیەکی تر هەیە ئەڵێ ئەو کەسانەی کە خواردنەوە کهولیەکان بەکارئەهێنن بەنج نایانگرێت. بەڵێ. بەڵێ بەڕێزت چۆن وەڵامی ئەم قسەکردنە ئەم بۆچوونە ئەیتەوە؟ بەڵێ ئەو پرسیارێکی کەشی کرد لە مەشروب تەئسیراتی لەسەر جگەر ئێمە وتمان لەسەر جگەر تەبعەن جگەریش ئیلاقەی هەیە بە خوێنمەیینەوە لە کاتی نەشتەرگەرییا، بۆیە ئەوانەی کە ماوەیەکی زۆر کحولیان خواردووە و جگەریان ئەزیەتی گەیشتووە هەتا لە کاتی خوێنمەیینیشا و نەزیفیشا لە کاتی عەمەلیاتا ئیحتیمالی هەیە زیاتر بێ و بە نیسبەت پرسیارەکەی جەنابیش تەوانێ کە مەشروب ئەڵێ ئایا بەنجی زۆرتر ئەوێ یا بەنجی کەمتر ئەوێت ئەوانەی کە تازە دەستیان کردووە بە خواردنەوەی کحولیەکان و بڕێکی زۆری لێ ئەخۆنەوانێ لەبەر ئەوەی کە تەئسیراتی هەیە لەسەر مێشک تۆزێک هێورکەرەوەیە تۆزێک نەخۆش پێی وەکو خاو ئەبێتەوانێ ئەو کەسانە کە بیدایات دەستیان پێ کردووە عادەتا بەنجیان کەمتر ئەوێت و بەوەی کە دەرمانەکانی ئێمەش هەر بەو شێوەیە ئیش ئەکات بەڵام ئەوانەی کە ماوەیەکی زۆرە جگەر مەشروب ئەخۆنەوانێ و بڕێکی زۆر ئەخۆنەوانێ ئەوانە کەمێک بەنجیان زیاتر ئەوێت لەبەر ئەوەی کە ئەو دەرمانانەی وەرگرتووە جیسمی بۆیە زیاتری بەنج ئەوێت. باشە شتێکی تر هەیە بیرکردنەوەیەکی تر هەیە کە ئەڵێت ئەم نەخۆشە کە نەشتەرگەری بۆ کراوە بە هۆکاری ئەوەی کە بەنجی زۆر پێدراوە دواتر تووشی گرفتێکی تەندروستی بۆتەوە. ئەمەش بیرکردنەوەیەکی هەڵەیە بەڕاستی لەبەر ئەوەی ئێمە ئەوە نییە مەسەلەن تۆ و خاتوون و من و مناڵێک و کەسێکی پیر هەموومان یەک بڕە دەرمان و یەک جۆرە دەرمان و یەک شێواز بەنج بین. ئێمە وەکو دکتۆری بەنج بۆیە کە پێت ئەڵێم مەسەلەن پێشتر زەڕوورە ئەو نەخۆشە ببینیت و ئەو پرسیارانەی لێ بکەیت هەتا بەپێی جۆری نەشتەرگەرییەکەش ئەگۆڕێت بڕەکەی. ئێمە بە پێی وەزنی نەخۆشەکە، بە پێی تەمەنی نەخۆشەکە، ئایا ئەو نەخۆشە گورچیلەی تەواوە تەسفیەی ئەو دەرمانانە بکا، ئایا جگەری تەواوە تەسفیەی ئەو دەرمانانە بکا، بە پێی ئەوە بەنج ئەدرێ بە نەخۆش. یەعنی چۆن ئەڵێی دەر دەرزی بە یەعنی دەرمانی بەنجەکە فیشەکێ نییە کە دەرچوو ئیتر نەگەڕێتەوانێ و ئێمە چاوەڕێ بکەین ئەو نەخۆشە خەبەری بێتەوە یا خەبەری نەبێتەوانێ. تۆ بە پێی ئەوە بڕی بیدایەتی ئەیتێ. دوای ئەوە بە غاز هەمانە غازی بۆ ئەکەیتەوانێ و نەخۆش وردە وردە بەنج ئەبێت بەیناوبەین کە خەبەری بێتەوانێ یان نزیک خەبەر بوونەوەی بێ ماسولکەکانی بجوڵێ دەرمانی ئەیدێ هەتاوەکو ئەو ماسولکانە هێور بێتەوە لە کەیا عەمەلیاتەکە تەواو بوو تۆ دە دەقە چارەکێکی ئەوێ غازەکە ئەگریتەوانێ و کە هەناسەی خۆی گەڕایەوانێ دژی ئەو مادانەمان هەیە کە یاومانەتێ ئەیدەینێ وردە وردە نەخۆش خەبەری ئەبێتەوانێ و بە شێوەیەکی ئاسایی یانی ئەوە نیە بڵێی کە نەخۆشەکە بە خەتای بەنجەکەی لە بیدایەتەوە کە لێدراوە ئیتر خەبەری نابێتەوانێ ماعەدا لە ناو عەمەلیاتەکە ئەو نەخۆشە تووشی کێشەیەک نەبووبێت مەسەلەن دورباجاری وا هەیە ئەو نەخۆشە کێشەی خوێنمەیینی هەیە نەبەزاتی دڵی تەواو نیە کڵۆیەک خوێن ئەڕوات و توشی جەڵدە ئەبێ لەناو عەمەلیاتەکە، تۆ بتەوێ و نەتەوێ عەمەلیات سترێسە بۆ جیسم، زەخت تیایا بەرزەبێتەوە نزمەبێتەوانێ، هەر step ێکی عەمەلیاتەکە کە ئەکرێت هەر خطوەیەک کە ئەڕۆی لەناو عەمەلیاتەکە و ئەکرێ نەخۆش جۆرە کاردانەوەیەکی هەیە لە زەخت بەرزبوونەوە لە لێدانی دڵ بەرزبوونەوە و دابەزین، لەبەرئەوە ئەمانە جاری وا هەیە کاریگەری هەیە لەناو عەمەلیاتەکە. ئەو نەخۆشە تووشی شتێک لەو شتانە بووە یا وەکو ئەوەی کە وتم جگەرە کێشەکە لەوانەیە ئۆکسجینی دابەزێ، ئێ ئۆکسجین ماوەی پێنج دەقە بۆ پانزە دەقە لە جیسما دابەزی فریای نەکەوتی وردە وردە خەلایەکانی مێشک ئەمرێت، ئێ کە مرد ئەو کاتە دوایی کێشەمان بۆ خەبەر بوونەوەی نەخۆشەکە بۆ دروست دەبێت. باشە دکتۆرە ئاوان کە باس لە بێهۆشکاری گشتی یاخود بەنجی عام ئەکرێ زۆر کات ئیتر ترس و دڵەڕاوکێیەکی زۆر هەم لە ناخی کەسەکە خۆیان هەم بۆ چواردەورەکەشی دروست دەکات چونکە ئەو بۆچوونانەی کە ئەڵێ ئەگەری هەیە خەبەری نەبێتەوە بەنجی زۆر بدرێتێ جا پرسیارەکەی من ئەوەیە بەپێی تەمەنەکان کام تەمەنە؟ ترسی زۆرە بۆ بێهۆشکاری گشتی بۆ نمونە ئەو کەسانی کە زۆر بەتەمەن یاخود زۆر مناڵن ئەمانەیان چۆنە؟ تەمەنەکان تەبعەن تۆ بتەوێت کەسێکی پیر فەرقی هەیە لەگەڵ ئەوی کەسێکی گەنج بەنجی پێبەی لەبەرەوەی کەسە پیرەکە مەسەلەن ئەو ئەندامانەی وەکو پێویست کار ناکات و لەوانەیە بڕی دەرمانەکان کەمتر بێ لەم کەسانە تەبعەن خطوڕەکە بۆ ئەوان زیاترە یاخود مناڵێکی بچووک جاری وا هەیە ئەگەر عەمەلیاتی زیاتر ئەوان لەوزەتێن و ئەوانەیە لەبەرئەوەی کە زووتر ئۆکسجینیان دابەزێت زووتر کاردانەوەیان بۆ شتەکان ئەبێت کەمێک فەرق ئەکات بەڵام ناتوانین بڵێین ئەوەی کە پیر بوو ئیتر تەواو ئەوەشی کە گەنج بوو ئیتر هیچ موشکیلەی نیە چونکە جاری وا هەیە گەنجێک یەت ئەنواع ئەشکال مەشاکیلی سەحی هەیە تۆ فەرقی هەیە لەگەڵ ئەوەی لەوانەیە گەنجێکی تر بێت ڕیازی بێت خۆراکی باش بێت ئەمانە سێرەکی لێ پرسیت ئەڵێیت زەخت شەکرە هیچ لەو شتانەی نییە کەچی گەنجێک یەت زۆر زۆر کێشەی هەیە کێشەی هۆرمۆناتی هەیە ناتوانم بڵێم لەمەیانا گەنجەکە سەلامەت ترە وەکو لە باشە هیچ range ێک دیاری کراوە بۆ نمونە بڵێی لە بێهۆشکاری گشتیا ئەگەری خەبەر بوونەوەی نەخۆش بۆ نمونە لە سایە پێنجە لە سایە چوارە هیچ range ێکی لەو بابەتە هەیە؟ ئەوە ئێمە score ێکمان هەیە American Society of Anesthesiology ASA پێ ئەڵێین لە یەکەوە دایناوە هەتاوەکو شەش بەپێی کەسەکان و بەپێی ئەو نەخۆشیانەی کە هەیەتی ئایا چەند ئەو نەخۆشیە کۆنترۆڵە یا کۆنترۆڵ نیە تەبعەن کۆنترۆڵ کردنی نەخۆشی هیوا هەیە زەختی هەیە چەند ساڵە بەڵام حەب ئەخوات و زەختەکەی کۆنترۆڵە یا شەکرەکەی کۆنترۆڵە هەشە نە ئەڵێت هیچ کێشەم نییە کە کاتێ زەختی بۆگری مەسەلەن زەختی زۆر بەرزە 19 و 20 و ئەمانەیە کە پێڵێ ئەڵێ وەڵام من قەت کێشەی زەختم نەبووە لەبەری هەر نەچووە بەلایە ئەسڵەن و لەوانەیە چەند ساڵیش بێ هەیبێ ئەم دابەشی کردووە لە یەکەوە تا شەشمان هەیە تەبعەن ئێمە شەشەکە حساب ناکەین چونکە بۆ ئەوانەیە کە مردوون و ئەندامەکانی جەستەیان ئەدەن ئەبەخشن یەک و دووەکە بۆ ئەوانەیە کە یەکێکی وەکو گەنجێکە و کە هیچ کێشەیەکی تەندروستی نییە یان ئەگەر زەختێک شەکرەیەکی هەیە بەڵام کۆنترۆڵە. ئەمانە دایناوە ئەڵێ یەک لە 100,000 کەس بۆی هەیە لە کاتی عەمەلیاتا کۆتایەکەی بە مردن کۆتایی بێت یەعنی ئەمە ئەمە لە ئەمریکا ئەمە کراوە ئینجا شوێنێکی وەکو ئێرە لەوانەیە ئەو ڕێژەیە زۆرتر بێت ئەگەر بچێتە چوار و پێنج کە ئەوانەن کە زەخت و شەکران هیچ کۆنترۆڵ نییە ئەو نەخۆشیەی کە هەیانە مەترسی کردۆتە سەر ژیانیان مەسەلەن عەجزی دڵیان هەیە لێدانی دڵ و یەعنی پەمپی دڵیان باش نییە ئەمانە ئەڵێ پێنج بۆ دە ئەوەنە خطوڕەکە زیاکە یانی لەوانەیە بیکا بە یەک لە 10,000. باشە دکتۆرە هیچ پەیوەندیەک لە نێوان بەنج و و دوای نەشتەرگەری کە ئازاری سەرت بۆ دروست بێ ئازاری پشت یان ئازاری قاچت بۆ دروست بێ هیچ پەیوەندیەک لە نێوان ئەم ئازارانە و بەنجەکەیا هەیە؟ ئازارەکان ئەوە زیاتر خەڵک لە کاتی بەنجی نیو بەنجەکە باسی ئەکەن. نیو بەنجەکە ئێمە ئەو دەرزیەی بەکاری ئەهێنین زۆر زۆر باریکە و بەو شێوەیەش نییە کە بیرکردنەوەی خەڵک وا ئەزانێ ئەو دەرزیە ئەدرێت نازانم لە فەقەرەکەیە لە گۆردەکەیە لە چیە وا وا بیری لێ ئەکەنەوانێ کە ئەڵێن نیو بەنجە و دەرزیەکە لە پشتت ئەدەین یەک دەرزیەکە زۆر باریکە دوو بەڵێ پەیوەندی هەیە بە ئەو سەرئێشەیە جاری وا هەیە پەیوەندی هەیە بە نیوبەنجەکەوانێ بەڵام وەکو بڵێی پشت ئێشە و قاچ ئێشە و ئەمانە زۆر پەیوەندی نییە ئەگەر نەخۆشەکە. ئەو چارەخوازە چی بکات بۆ ئەوەی کە دوای بەنجەکە یا دوای نەشتەرگەرییەکە ئەو کێشانەی بۆ دروست نەبێت؟ بەڵێ. هیچ شتێک هەیە بیکات؟ بەڵێ ئەوە هەیە جارێ ئەو کەسانەی کە زیاتر تووشی سەرئێشەکە بن عادەتە ئافرەتن و لە تەمەنێکی گەنجە و ئەوانەی کە سکیان هەیە کە ئێمە ئەمانە هەمووی تەقریبەن لەوانایە کە یەن بۆ بۆ عەمەلیاتی مناڵ بوون ئەوان زیاتر ئەو کێشەیان بۆ دروست ئەبێت ئەو نەخۆشە باشترە کە پاڵ بکەوێت و بڕێکی زۆر شلەمەنی بخواتەوانێ تقریبان سێ ڕۆژ دوای بەنجەکەەوە و هەر کە چووە دەرەوەی عەمەلیات دەست بکا بە خواردنەوەی ئاو و شلەمەنی و کافاین بە تایبەتی چا و قاوە و شتانەی کافاینی تیایە ئەمانە بخوات و زۆر هەڵسوکەوت و ئەوانە نەکات بەو شێوەیە ئەتوانێت کە واز یعنی زیاتر لە جێگایە بکەوێت ئەڵێ bed rest ئەتوانێت بڕێک لە سەرێشەکە کەم کاتەوە و شەرتیش نییە ئەو کەسەی کە. بەنجەکەی یانی بەنجی یەکەمی وەرگرتووە لە سەیاسە بۆ بەنجی دووەمیش تووشی سەرئێشەکە ببێت ئەڵێ ڕێژەکە بەرز ئەبێتەوە لەوەی کە من ئەگەر یەکەم جار تووشی سەرئێشە بووبێتم بۆ بەنجی دووهەم ئەگەر نیو بەنج بکەمەوە ئیحتیمالە ڕێژەکە من لە کەسێکی ئاسایی لە کەسێکی تری وەکو تەمەنی خۆم ڕێژەکەم بەرزتر بێتەوە بەڵام شەرت نیە لە سەیاسە تووشی سەرئێشە بمەوە بۆ بەنجی دووهەم. باشە دکتۆر ئاوان بۆچی ئەو کەسانەی کە نیو بەنجەکەن لە دوای هێنانە دەرەوەیان لە ژووری نەشتەرگەری ئەوتێت بۆ ماوەی شەش کاتژمێر سەرت بەرز مەکەرەوە زۆر سەرت مەجوڵێنە بۆ ئەوەی کە دواجار نەبێتە هۆکارێک بۆ دروستبوونی سەرێشەی بەردەوام ئەمە ڕۆڵی هەیە لەوەیە سەر نەجوڵان؟ خۆی جاران ئەیانوت ڕۆڵی هەیە و باشترە کە بکەوێ ئەویش بەهۆی چیەوە تۆ ئێمە کە ئەچینە ناو ئەو دەرزیە ئەبەینە ناو پشتەوانێ ئاوی دەوری سەر و دەوری پشتمان هەیە کە تۆ ئەو پەردەیە کون ئەکەیت ئیحتیمالی هەیە کە تکە لێیەوە بێت ئەگەر نەخۆشەکە هەڵئەستێتە سەر پێ بە حساب میکانیزمەکەی وایە بە هێزی کێشکردنی زەوی و بەو زەختەی کە ئەچێتە سەر پشتی ئیحتیمال هەیە لەوێوە ئەو ئاوە تۆزێک leak ی زیاتر بێت لێچوونی زیاتر بێت کە ئەو زەختە لە ناو سەر دابەزی دەست زەختە خاتە سەر دەمارەکان و ئازارەکە بۆ دروست دەبێت حەتا نەخۆشەکە ئەڵێ کە هەڵئەستم ئەڵێی ناو سەرم ڕائەکێشن بەس کە پاڵ ئەکەوم ئیسراحەت ئەکەم لەبەرئەوەی کە پاڵ ئەکەوێ ئەو ئاوە ئەگەڕێتەوە سەرەوانێ و بۆی باشتر ئەبێت بەڵام ئێستا ئەڵێ حەتا ئەوەش زۆر ڕۆڵێکی وای نەماوە بەڵام هەر ئەوەیە نەخۆش نەهێڵێ وشک بێتەوە بڕێکی زۆر ئاو بخواتەوە بۆی کە ئەو زەختە لەناو سەریا دانەبەزێ. باشە باست لە خانمانی دووگیان کرد کە نەشتەرگەری ئەنجامەیەن لە ڕابردووە نیوبەنج نەبووە هەر بەنجی گشتی هەبوو بۆ ئەو خانمانەی کە بیانەوێت لە ڕێگای نەشتەرگەریەوە مناڵیان ببێت، بۆچی ئێستا زۆر کات باس لەوە ئەکەن ئەڵێن ئەگەر تۆ بێت و بەنجی گشتی بکەی ڕەنگە کاریگەری نەرێنی بۆ سەر هەم دایکەکە و هەم کۆرپەکەش دروست کات، چ کاریگەریەکی نەرێنی هەیە ئەم بەنجە؟ خۆی ئەوانەی کە ژنی سکپڕ بە حوکمی ئەوەی کە لە ماوەی ئەو نۆ مانگە بڕێکی زۆر کێشی جەستەی زیا ئەکات و ئاو لە بەهۆی هۆڕمۆنەکانەوە ئاو زیاتر کۆ ئەبێتەوانێ ئەمانە ئەگەر لە بدایەتەوە ڕێڕەوی هەناسەیان حساب بکەی هەمووی ئاوسێت جاری وا هەیە ئێمە کە بەنجی نیوەیی ئەکەین نەخۆش بەنجی عام ئەکەین نەخۆش هەناسەی ئەوەستێ، ئێمە ئەبێ سۆندەی هەناسەی بۆ دانێین و بیخەینە سەر جیهازی هەناسەدانی دەستکرد. تەنانەت ئەوانە کە دەم و مل و شتیان ئاوسێ، دانانی ئەو سۆندەیە جاری وا هەیە زەحمەت ئەبێ بۆ ئێمە. کە ئەمە زەحمەت بوو تەبعەن ئۆکسجینی دابەزێ، ئۆکسجین کە هی خۆی دابەزی هی مناڵەکەش دابەزێ، ئەوە تەئسیرە بۆ سەر هەردووکیان. ئەمە بەسەرێک. بەسەرێکی کە ئەو. سکە کە پاڵی ئەخەیت زەخت ئەخاتەوە سەر مەعیدە حەتا جاری وا هەیە ژنی سکپڕ ئەو خواردنەی لەناو مەعیدایەتی بە ماوەیەکی درێژتر ئەگەر من و تۆ بە پێنج بۆ بە شەش بۆ هەشت سەعاتێک لەناو مەعیدەمانا خواردنەکە نەمێنێ ئەوان بە زیاتر ئەمێنێتەوانێ جاری وایە کە بەنجت کرد و ئەم مەنتیقەیە ماسولکەکانی خاو بۆوە ئەو خواردنەی ناو مەعیدەی هەمووی یەتەوە سەرەوانێ ئەڕشێتەوە کە ڕشایەوە بۆری هەناسە و بۆری سورێنچک بە تەنیشت یەکەوەیە لەم دیو ئەچێتە ئەو دیو هەموو ئەو خواردنە و پیسیە ئەچێتەوە ناو سیەکانی دیسانەوە ئەبێتەوە بە ئۆکسجین دابەزین و دەست پێکاتەوە ئینجا نەخوازەڵا لەو نەخۆشانەش توانی tube ەکە دانێی ئەوە هەر بە کارەسات کۆتاییە. لەسەرێکی کەشەوە ئەو دەرمانانەی کە ئێمە ئەیدەین بە نەخۆشەکە زۆربەیان بە ڕێی وێڵاشا ئەچێ بۆ مناڵەکە لەبەرئەوە کە تۆ تاوەکو مناڵەکەش بەنجە بێت؟ بەڵێ لەبەرئەوە کە ئێمە تاوەکو مناڵەکە دەرەکەن تا تەعقیم یەکەن تا ئێمە سۆندەکە دانین ئەمە دە دەقە چارەکێکی ئەوێت یانی ناڵێم هەموو دەرمانەکە ئەچێ بۆ مناڵەکە بەس بڕێکی ئەچێ بۆ مناڵەکە جاری وایە کە مناڵەکە دەرەهێنی سەرەکەی دوای تۆزێک هەناسەیە وەستێ مناڵەکە یان هەر شلە هەر گێژەکە وای لێ ئەکەی دوایی بۆ شیر خواردنی تۆ لە بەنجی نیوەیەکە یەکسەر ئەتوانی ئەڵێی بە دایکە کە شیر بە بە مناڵەکە بەعزێ لەو دەرمانانە لە شیری دایکەکەوە جارێکی کە کاریگەریی خراپی لەسەر مناڵەکە نابێ بۆ داهاتووی؟ بۆ داهاتووی نا چونکە ئێمە دایمە کە لە ناو عەمەلیاتا دکتۆری مناڵانمان هەیە حتا ئەگەر دیسان مناڵەکەش زەختی دابەزێ ئەوانیش سۆندەی هەناسە بۆ مناڵەکەش دانێن ئیتر ئەبێ بچێتە خود دەچ بەس ئەوانیش ئەگەر لەو کاتا فریای نەکەون و ئەوە تەبعەن بۆ هەتا هەتایە جاری وایە مناڵەکە تووشی شەلەل ئەبێت و هەر لەسەر جێگا ئەمێنێتەوانێ و ئەگەر ئەویش ماوەی ئۆکسجین دابەزینەکەی بگاتە پێنج بۆ 10 دەقە جاری وا هەیە تۆ خەریکی دایکەکەیت بە دکتۆری مناڵانەکەش فریا ناکەوین ئێمەش ئەچین یارمەتیان ئەین. خانمانی دووگیان لەو کاتانەیە نیوبەنج سەلامەت کرا. ئەخە زۆر جار پێیان ئەڵێین ئەڵێ توشی سەرئێشە بووم تەبعەن لەوەیانە کە توشی سەرئێشە بووبێت یان کێشەیەکی تری هەبێت نەخۆش گەشکەی هەبێت ئەمانە یا لە کێشە لەسەریا هەبێت. ئێمە پێیان ئەڵێین بەنجی عامەکەش option ێکە بەڵام باشترە بە بەنجی نیوەیەکە بیکەن ئەگەر یانی هیچ کێشەیەکی تریان نەبێت بەڵام لە بەعزە نەخۆشێکا خۆمان پێیان ئەڵێین بیکە بە بەنجی عامەکە. باشە دکتۆرە لە بەنجا لە بێهۆشکاریا چی زۆر مەترسیدارە کە ئێوە زۆر بە حەزەرەوە لەگەڵ ئەم نەخۆشەیا مامەڵە ئەکەن؟ خۆی هەموو نەخۆشێک ئەگەر هیچ نەخۆشیەکی نەبێ ئەبێ بە حەزەرەوە مامەڵەی لەگەڵا بکرێت چونکە حەتتا مەسەلەی دابەزینی ئۆکسجین لە ناو عەمەلیاتا وەکو خوێنبەربوون نییە، خوێنبەربوونەکە هەرچۆنێ بێت زەختی ئەخەیتە سەر و ئەوە، بەڵام مەسەلەی دابەزینی ئۆکسجین کە ئەمە لە هەموو بەنجێکا واردە، ئیشەکەت لە ماوەی پێنج بۆ چارەکێکایە، لەو دەقەیا لەو کاتا فریا نەکەویت زۆر شت ڕوو ئەیا. لەبەرئەوە لە هەموو بەنجێک ئەبێ بە حەزەرەوە مامەڵەی لەگەڵا بکەیت و هیچ شتێکیان گاڵتە نیە هاتنە ناو ساڵەی عەمەلیاتەوە. بەڵام تەبعەن ئەوانەی کە کێشەی تەندروستیان تا زۆرتر بێت زیاتر ئەبێ بە حەزەرەوە مامەڵەیان لەگەڵا بکرێت. دکتۆر ئاوەن بۆچی ئەو کەسانەی کە نەشتەرگەری ئەکەن لەلایەن بەڕێزتانەوە ئامۆژگاری ئەکرێن دوانزە کاتژمێر پێش نەشتەرگەرێکە نابێ نە ئاو و نە خواردنیان خواردبێتەوە ئەمە چ کاریگەریەکی لەسەر بەنجەکە و لەسەر نەخۆشەکە؟ نا بۆ خواردن خواردن ئەو خواردنانەی کە چەورە و قورسە و چەوری و پڕۆتین و ئەمانەی تیایە ئێمە پێیان ئەڵێین شەش بۆ هەشت سەعات ئێمە حەز ناکەین دوانزە سەعات نەخۆش چونکە وشک ئەبێتەوە کە دەستت کرد بە بەنجەکە یەکسەر زەختی دائەبەزێ زۆر حەز ناکەین ئاوا خۆیان برسی کەن هیوا هەڵ لە هەشتی ئێوارەوە هیچم نەخواردووە کە وا بە من ئەڵێ من زۆر زۆر پێم خۆش نییە بەڵام لە هەشت بۆ شەش بۆ هەشت سەعاتە بۆ خواردنی چەور و قورس تا هەزم بوونی ئەوەنەیان بۆ داناوە باشترە خواردنی نەخواردبێ بۆ خواردنە سوکەکان وەکو قاپێک ماست شەربەت و پسکیتێک ئەو شتانەی بەسیتە بەڵێ. ئەمە ئاساییە؟ بخورێت؟ ئەوەنە ئاساییە. ئاساییە. بەڵێ ئەوانەش شەش سەعاتێک پێش عەمەلیات. چەنێک پێش کاتژمێر پێش نەشتەرگەرێکە بخورێت ئاساییە ئەو قاپە ماست و شەربەت و پسکیت؟ ئەوە شەش سەعاتێک پێش نەشتەرگەریەکە ئەگەر بخورێت ئاساییە. بۆ مەسەلەی شیر شیری قوتوو فەرقی هەیە لەگەڵ شیری دایک. بۆ شیری قوتووەکە ئەویش شەش سەعاتە لەبەرئەوەی چەورترە. شیری دایک چوار سەعاتە. خواردنی ئاو تا دوو سەعات پێش نەشتەرگەریش ئاساییە. بەس ئێمە جاری وا هەیە حسابەکەین ئەڵێین سێ سەعاتێک یا چوار سەعاتێک چونکە جاری وایە نەشتەرگەریەکە لە باتی سەعات نۆ بێ ئەڵێ هەشت بیهێنەرە ژوورەوە ئەڵێین با ئەو سەعاتە نەبا خواردبێتی بەهۆی ئەوە جارێکی کە تەئخیری کەین لەگەڵ ئاویش دوو سەعاتە. بۆ ئەمانە چ کاریگەریەکی گەر نەخۆشەکە ئاوی پێش نەشتەرگەرێکە خواردبێتەوە خواردنی خواردبێ مەترسی هەیە بۆ سەر ژیانی نەخۆشەکە؟ هەر بۆ ئەو شتە بوو کە وتم کە بەنج وەر ئەگرێت ئەم ماسولکانە خاو ئەبێتەوانێ زۆربەی ماسولکەکان لە ئیش ئەوەستێت ماسولکەی سورێنچک و بۆری هەوا و ئەمانە کە خاو بۆوانێ سورێنچک ئەو خواردنەی کە لە ناویا بێ ئەگەر هەزم نەکرابێ بە یەک دەقە هەتا ئێمە ئۆکسجینەکەی ئێینێ و هەتا نەخۆشەکە هێورە بێتەوە و سۆندەکەی بۆ دانێین لەو بەینە هەموو خواردنەکە یەتەوە سەرەوانێ جاری وا هەیە یانی فریا ناکەی بە لێشاو ئەوەیە ڕشانەوەیە یەتە دەرەوانێ زۆربەی چێتەوە بۆری هەناسە ئێ ئەوەش ئەگەر لە بڕێکی دیاری کراو زیاتر چۆ ناو بۆری هەناسەوە دوایی بۆ خەبەر بوونەوە کێشەی ئەبێت دوای دوو سێ ڕۆژی تر لەوانەیە نەخۆشەکە بە کێشەی هەناسەدان و حەتا بچێتە ئای بەشی چاودێری وردیش داخڵ بێتەوە لە خەستەخانە. باشە دکتۆرە بە گشتی پێم بڵێ پزیشک بەڕێزت و پزیشکەکانی دیکەش تا چەند لە خەمی نەخۆشان ئێوە کە قسەیەک هەیە لە ناو خەڵکا ئەڵێ ئەم پزیشکە بەڕێزە ئەڵێی کەسوکاری خۆی نەخۆش ناکەوێ بە جۆرێ مامەڵە لەگەڵ نەخۆشەکەی ئێمەیا ئەکات هەر بەڕاستی ئێوە بەو جۆرە مامەڵە لەگەڵ نەخۆشەکان ئەکەن یا حەزەکەم وەڵامی خۆت بزانم لەو بارەیەوە. ئەوە بەداخەوانێ زۆر جار لە social media و لەم شتێوانە قسە کراوە لەسەر دکتۆر ئەکرێت بەڵام بەڕاستی تۆ هەر کەسێک ئیش بکات تۆش ئێستا بۆ ئیشەکەی خۆت حەز دەکەی بەو پەڕی دڵسۆزیەوانە ئیش بکەیت کە ئێستا ئێوە هەر پێشکەشکردنی بەرنامەیەکە و بەو شێوەیە جا ئێمە مامەڵەکردنمان لەگەڵ ژیانی نەخۆشێکایە تۆ جاری وا هەیە ناتوانی ئەزێتی ئاژەڵێکیش بەی ئینجا تۆ کەسێکی ئاوا لەبەر دەمتا بێت ژیانی لەژێر دەستا بێت کە لەوانەیە دایکی مناڵێک بێت باوکی بێت خۆت مناڵی خۆت بێت ئێمە زۆر زۆر بە حەزەرەوانێ مامەڵە لەگەڵ هەموو نەخۆشێکا ئەکەین و بەو پەڕی توانامانەوانێ هەوڵ ئەدەین کە ئەو نەخۆشە تا بتوانین بە سەلامەتی لە بەینەوە دەست نەخۆشەکە یانی هیچ جارێک کە نەخۆش ئەهێنینە ژوورەوانێ بەو مەبەستە نایهێنین کە دوور بە بمانەوێ زەرەرێ بە بەو نەخۆشە بگات شەرت نیە بە مردن کۆتایی بێت جاری وا هەیە زۆر شت هەیە هەموو ڕۆژێک ئەو نەخۆشەی پێ ئەمرێت تۆ گەر نەخۆشێک تووشی شەلەل بێت بە ژێر لە ژێر دەستە چەند ساڵ لەسەر جێگا بێت بەهۆی عەمەلیاتێکەوانێ. زۆر ناخۆشە کە چووە کە چووەوە بەو شێوەی بیبینیتەوانێ ماوەیەکی تر. لەبەرئەوە ئێمەش جاری وا هەیە کە یەت ساڵەکان پێنج شەش نەخۆشی تیا یەک دوانێکی هەر ناسیاو و خزمی خۆتە هیچ کاتێک نامانەوێ زەرەر بە هیچ نەخۆشێ بگات حەتا ئەوانەیشی کە یەن زۆر زۆر کێشەی تەندروستیان هەیە بەڵام عەمەلیاتەکەی emergency یە پێویستیە من لەگەڵ کەسوکاری نەخۆشەکە قسە ئەکەم ئەڵێم نەکردنی ئەم عەمەلیاتە لەوانەیە بۆی نەکەیت لەبەرەوەی emergency یە بە مردن کۆتایی بێت ئەمە chance ێکە ئەیی بە نەخۆش ئێمە هەتا بتوانین هەوڵی خۆمان ئەین کە لەو مردنە ڕزگاری بکەین و chance ێکی بەینەوانێ بۆ ژیان لەبەرەوە کە هێنامانە ژوورەوانێ هەوڵی خۆمان ئەیان بەڵام ئەگەر یەعنی خوانەخواستە شتێکیش ڕووی یا گلەییمان لێ مەکەن ئێمە بەس مەبەستمان ڕزگارکردنی نەخۆشیەکەیە لەو ئازارە لەو شتەی کە تیا تێی کەوتووە. دەستتان خۆش بێ ماندوو نەبن بێگومان پزیشکانی وەکو بەڕێزتان من خۆم ژووری نەشتەرگەریم بینیوە هێندە بە جوانی مامەڵە لەگەڵ نەخۆشا ئەکەن بەڕاستی هەر دڵ و دەروونی ئەو نەخۆشە ئارام ئەکەنەوە پێش ئەوەی کە بەنجەکەش بیگرێ هەنێ پرسیار لە نەخۆشەکە ئەکەن ناوت چییە چی ئەکەی تەمەنت چەنە؟ ئەگەر ئەوە لە ڕۆژی عەمەلیاتەکە نەکرێت ڕۆژێک پێش ئەوە بێ بۆ نەخۆشەکەش و بۆ ئەو سترێسەی نەخۆشەکەش لێی کەمە بێتەوانێ. ئەم پرسیارە بۆ ئەوە لێ ئەکەن کە بزانی کە بەنجەکە گرتوێتی یان بۆ چییە پێش نەشتەرگەریەکە ئەڵێم. ئەو کاتەی کە بەنجەکەت پێ داوە. ئەوە تۆزێ مەشغوڵیان ئەکەین و قسەیان لەگەڵ ئەکەین بەعزێکیان زۆر زۆر ئەترسن یان بۆ ئەوانەی کە. هێورکردنەوەیە؟ زۆر جار پرسیاریان لێ ئەکەین و ئەوانە بۆ هێورکردنەوەیە ئەگینا ئێمە پێشەوە هەموو ئەو پرسیارانەمان زۆر جار پرسیوە بەس جاری وا هەیە هەر قسەی لەگەڵ ئەکەیت یان ئەڵێ ئەمەم بۆ دامەنێ زۆر زۆر پێی سترێسە بم هەر بە دەرمان بەنجی ئەکەین و قسەی لەگەڵ ئەکەی هەتا تۆزێ هادیء بێتەوە هەندێکیان زۆر زۆر ئەترسێن لەو کاتە لێدانی دڵ زەختیان زۆر بەرزەبێتەوانێ کە ئەوەش باش نییە بۆ ئێمە هەتا هادیء بن بۆ ئێمە باشترە دکتۆرە بۆیە. ئێستا بەنجەکە بە تەواوەتی بەری با ئینجای نێرنە دەرەوە یان بەڵێ تۆزە نا هەنێ نا هەنێ شت ئەڵێ کە نابێ بیڵێ لە کە دەرەوە. نابێ بیڵێ نا نا ئەوش چەند دەرمانێکمان هەیە کە زیاتر واکا نەخۆش هەلوەسە بکات و قسە قسە بکات. بکات کەمتر ئەو دەرمانانە بەکارەهێنین بەڵام لە هەندێ نەخۆشا پێویستیشە بەکاری بێنین بەڵام تەواو تەواو دای ئەنین بەشێکمان هەیە لە دەرەوەی هۆڵی نەشتەرگەریە دایان ئەنین نەخۆشەکان تا بە تەواوی ئەو قسانەی خۆیان تەواو ئەکەن و هەیە گۆرانی ئەڵێ. بەڵێ بەڵێ ئەرەوەڵا هەمانە تا بە تەواوی خەبەر یەبێتەوانێ و لێ پرسین تەواو هۆشت هەیە بوو نێرمە خوارێ هەندێکیان ئەڵێن بەڵێ بازێکیان ئەڵێن نەوەڵا جارێ ماومە خۆشی جواب دایەتەوە بەس ئەڵێ جارێ ماومە ئەڵێ باشە زۆر باشە دەستتان خۆش بێ دکتۆر دەستت خۆش بێ دوایین دکتۆرە. پرسیاری من ئەو کاریگەری بەنجە بە شێوازێکی گشتی تا چەنێک ئەمێنێتەوە لە جەستەی ئەو کەسەیا چونکە خەڵک هەیە بەڕاستی کە بەنجی عام کراوە تا هەفتەیەکیش ئەڵێ هەستەکەم بەنجەکە لە ئێرەمایە یا بۆنەکەی لە لوتمایە. بۆنەکەی لە لوتمایە. بەڵێ ئەوەی کە ئەڵێت قورگم ڕاست ئەکات تاوەکو دوو سێ ڕۆژێک ئازاری قورگ و ئەم شتانەیان ئەبێت وەکو پێم وتی لە کاتی بەنجی گشتیەکەیا ئەوە زیاتر ڕوو ئەیا کە ئێمە سۆندەی هەناسە بۆ نەخۆشەکە دائەنێین سۆندەکە لەبەرئەوەی ماوەیەکی زۆر ئەمێنێتەوە خاستەن ئەگەر نەشتەرگەریەکە درێژە بکێشێ ماوەیەکی زۆر ئەمێنێتەوە ئەو سۆندەیە لە قورگیانە ئەمەش دوایی کە دەری ئەهێنینەوانێ و ناو دەمی پاکەینەوانێ suction یان بۆ ئەکەین تۆزێک ناوقورگی لەوانەیە ئەزیەتی بات بۆیە تا دوو سێ ڕۆژێک کە تفقد ئەیا وەکو وایە شتێک لە ناوقورگیا بێ وەکو چۆن لەوزەتێن یعنی کە ئینفلۆنزا و شتە گریت قوتدانی تفەکەی ئاسان نابێت و ئازاری هەیە لەو کاتە ئەوش هەر بە کاریگەری ئەوەیە بەڵام ئەوە چەند ڕۆژێک ئەمێنێتەوانێ و زۆر نییە ینی زۆر کاریگەریەکەی زۆر نابێت. دەست خۆش دەست خۆش بێت دکتۆرە. سپاس بۆ تۆ. زانیاریەکان زۆر خۆشحاڵ بووین. دەست خۆش بێت. سپاس بۆ تۆ.